بناي خوي جورو ميرفان هاتين ولا تمشي كاركني برسيركاني وزاري وزارو بيز وزارو بستيك تايبت با دوانزي وجهي اما جروبي سيم لا يبوي برسيركان تيكالون ببي بابتا كان استبون ولا برسياري يكمان بريتيل يك بدو اي كجماري كان كلا بشي سي اي خويني توليرا دا راده يشتمي لك دي بو دوزيني راده يشتمي كم جربي ديب دوزي توكاكات جوازي نيوان جماركان واتە ژمارەی دووەم ناقصی ژمارە یەکەم کێگاتە سێ. پاشان یاسایەکتان هەبوو ئەمە یەکە بەکارهێنی ناقسان یەک دی ئەی یەک واتە ژمارە یەکەم یانی دوو زایدن ئێن بریتە لە داواکاری پرسیارەکە و داوای ڕادەی هەشتە میکرۆ بۆ نووسی هەشت ناقسی یەک دی ئەوەیە کە دۆزی دەدەوە واتە سێ. ئەمە هەمووی بە حاسیبە بنووسە وساگاداری کەوانە بەێنێسەوە نووسی دوو زایدن. کەوانەیە کەەکەی تۆلەناو کەوانەکان نووسی هەش ناقسی یەک کەوانەکە داخە بۆ سێکەش نەیکەیتەوە ئاساییە مشکیتەوە هەر ئاساییە ئاکردیە بست سێ مە جوابەکەیتی مە زۆر زۆر سادە و زۆر زۆر ئاسان بوو. پرسیاری دوو ئەمەش دیسان ئەڵێ ڕێگەی لابردن بەکار بێن ئەمە تابەت بوو بە بەشی دووەمە سێنەزانراوە بێت بە هاوچەشەی پێکەوەی دیسان شیکاری کەیت بەڵام مەگەر نرخی یەکسوای و زێتی یا بوو پاسادان کە پێویست بە شیکار ناکات سەبوو نمونە بڵێن بی بۆە بێت تۆ بۆی بزانی لە کێشەی ئەخیرەوە دەست پێ بکەیان یا لە مایان و ناقس وای ناقسی سێ زێت یەکسانە بە یەکەوە بنووسەرەوە ئاوش کێشەی سێم بزانی لەی بۆە بێت جارێ با لە ئێوە دەست پێ بکەین نووسین دوو کەوانە لە جێی کەڕەت کەوانە دانێ لە جێی یەکسەکە نووسی سێ ناقس لە جێی وایە نووسی سالب شەش هەن لە ناو کەوانە سێکە دیسان نووسەرەوە زیاتەکە بکە بە دوو ئێستامە بە حاسیبە چۆنە نووسیت بەکەوانە بینوسی باشترە بۆ قەتەهانستەوە بەکەوانە نووسین دوو کەوانە سێ کەوانەکە داخە ناقس کەوانەیە بکەرەوە ناقس شەش سان کەوانەکە داخە ناقسان سێ دیسان کەوانەیە بکەرەوە دویتیا بنووسە ئەنجامەکەی کردیە شەش بۆچی غەڵەتە بێ بکاتە یەک بۆ ئەوەی بۆ نابێت ئەنەسەوە ئەی تەواو بوو نەما سەرەی بیە بی بزانی چۆن بۆیە بێت یا بۆی نابێت سیرکە هەر هەمان شتەکەینەوە بەڵام ئەم جارە ئەنی نرخەکانی بیتیادارێ لە جێی یەکسان نووسین دوو ها دوو ناقس لە جێی وایە نووسی سالب شەشەر ئاسایی ناقس سێ زێت سێکە نووسیتەوە بەڵام لە جێی زێتەکەی یان نووسی سێم جارە ئەوەش دیسان بە حاسیبە بنووسە یانی بنووسە دوو کەوانە دوو کەوانەکە داخە ناقس دیسان کەوانەیە بکەرەوە سالب شەش کەوانەکە داخە سالب سێ کەوانە سێ یەکسانە لێدا کردی یەک ئەنیێمەیان ڕاستە بەس بۆی تەوا دڵنیابی کە ڕاستە چۆ لاو کێشەیەکی تریشانەدانێ بۆ لە دووەمی شادانێ ئەنی لە سێ یەکس ناقسەن دوو وای ناقسی پێنج زێت یەکسانە بە سێ لەمە شادانێ دیسان نرخەکان واتە بنووسە سێ کەوانە دوو نرخی یەکس دوو بوو ناقسەن دوو نرخی وای سالب شەش ناقس پێنج نرخی زێتیش سێ ئەوش دیسان بەحاسیبە بیکەرەوە ڕێکاتە سێ ڕاست دەرەچێت بۆی تەواو دڵنیابیەتی ئەتوانی بچی لە یەکەمی شەداینیت ئەمە بی بۆ بوو یانی بی بۆ بەڵامی ڕاست. پرسیاری سێ ئەم نەخشەی داوا بە تۆ ئێفێکسە کاتە یەکس سێجان ناقسان دوو یەکس زایدی یەک ئەڵە ئێفی دوو بدۆزەرەوە یانی تۆ لە جێی هەموو یەکسەکانە بنووسە دوو واتە نووسی دوو لەناو کەوانە بینووسە بە هەڵانەکەیت دیسان دوو زایدی یەک هەموو یەکسەکان بکە بە دوو بەڵام بەکەوانە بە حاسیبە بینووسە نووسەکەوانە بکەرەوە دوو توانی سێ مە دوو توانی سێنجان دیسان چی بوو ناقس دوو کەوانە دوو کەوانەکە داخەرەوە زایدەن یەک ئەنجامەکەی کردیە پێنج ئەنێستا من هەڵبژانەکەە بێ پێنج هەڵبژێرم یانی ئێستا لێرە بی بۆە بێت. پرسیاری چوار ئەمایان تۆزە فکری بوو سەیکە چۆنە بێت ئاگات لێ بێ بۆ شیکارکردن بار ڕێگەیەکت پێڵێم بۆی مووانی تریش هەر بیناسییتەوە کە جۆرێتر پرسیاراتەوە لەبەرەوەی سنوورەکەمان داوێتی لەوای لەوای وەستاوە بە یەکس یەکسان بە سفر لە هاوچێشەکەمانە هەبێت مە یەکس یەکسان بە سفر لە هەموویان هەیە ڕاستەیاڵێکی ئاسۆییمانەیە لە شەش ئاوای بڕیوەکەوەتە بێ وای یەکسان بە شەشمان هەبێت لە هەر چوارییانە وای یەکسان بە شەشمان هەیە ئەم ڕاستەیاڵە لارەیانەمانی یەکسی سالە بەمە چۆنی دۆزیتەوە بە پاسادان بۆن منەوە خاڵەکە ئەمانە سفر و چوارە سفر و چواری تیادانێ بێ هەشت بکات سەوە سفر و چواری تیادانێ سفر ئاوادایانیت کە دایانین ئەنێ نووسی سفر
زائدا دو كوانا شوار كات هاشتاغ و هاشتاغ لما شداني هر هميانا هاشتاغ امان بلين اول لو ادا ما نادر شو ام لا ريان ام يعني يكسي موجب بوشي امام لما انا لسي ما تاكي كرو سيكا اگر اون یوان موجب بیت یعنی یک زایدی ای وای بی بیوینه که بو جوره بروات اگر اکس ناقص ای وای بو بیوینه که بو جوره بروات یعنی نشانه کنی جواز بیو آروات نشانه کنی وقت یک بو بم جوره شیکاری نکی هم که شکی بو یوم تاقی که دوله سر و خالان ام خالش مانه یبلی نسته و یک تربرین یو دوکانه تو اندی وجدانی اصان تره یک و شش سی یک و شش دانی لو هشتگات یک و شش اگر لیر دانی لجه یک سوایه که داین یعنی نسید پینج کاراتی شش ناقص دو کاراتی یک اوه که تا سی ناقصی دوی که بستو هشته ها بستو هشته که درچو لمش یعنی داین شش زایدن دو کاراتی یک که تا هشت ها پس دان یکت بار همو یعنی واده چت یعنی من سوده چی وای نگه یعنی بمن بایا به شیکاری گوره نم کرد از سایی شیکارم کرد بود اگر ما بو اسم او چشانه هیچ چند جواز نیج گله شوی لاسنگه اینو سینه خیانه ها گورو بچو ککن بو یو کاته برو خالی ور گره لناو او ناو چهی که رن کراو سبول منو منم خاله ور اگرم که بریتیه لچن یک سکه یک آت چوار و یک شیر یک آت چوار اما خاله مینه ابی پاسدانی همو امانه بکا اینجا براز بول منو با ای تاقی که اینو ای است ما یک سمان شوار و وای مان شوار حالا جی یک سادانه چهار گوره دو یک سانه لش صفر بالای راسته لجی وای که شاره بهم نوشیم چهار چهار گوره دو یک سانه لش شش نخیر که آدم او به غلط ای با نبی بی هن نفسیش ده ها که آدم بی شر غلطه سی لسی دانه لجی یک سانه نوشیم چهار گوره دو یک سانه لش صفر من راسته چهار بچوکتری یک سانه لش شش بالای آواش راسته لیرش داینه چوار و چوار اگه اگه لیبه لجه یک سانوسی چوار زایدن دو کراتی وایکش من هر چوار بو انجامگه اگه تا چه ما حاسیبه بینوس اگه تا دوانزه دوانزه گوره ترو یک سانه لهشت بله اویش راسته لمیتر یعنی تاقی کرده و دیسان چوار و چوار پیانچ کراتی چوار ناقص دو کراتی چوار اما اگه تا بیست بیست ناقصی هشت که اگه تا دوانزه ای دوانزه بچوکتر و یک سانه لبستو هشت بله میش راسته که واته تو لیر علی سی با بید ابا جوار پاسه دان یکید مشوازی شیکاری پرسیاری چوار که کاتی توی زوره برد و اوه به توزه بی بیر کرنه باشی لیا به هزوی یعنی به یعنی چشان سود یکید پی نبخشیه اما پرسیاره چشه دار بوله و زنم کردیان با والا میراز با هموی دو دانه با حال بجارد سید که وینه کرتی سالب یعنی ایل سر اکس تو سالب ایل سر اکس بی وینه که لچاره که جوده که انا بی واتا بم جواره بی بس اگر ایل سر اکس بو واتا اگر اکس اگر من سر اکت من موجه با چه تا چاره که تاکه کن لیره نبروی سالب یعنی هم دوانه راستن یعنی بی لگل سی یکی هم دوانه بو بید چون مزان کم یعنی بو بید ملی نسته یک لای من گرست ام خاله ورگیره ام خاله ها لسرم رسمه نامه دو سالب یک یعنی اسم نبی له نقشکه یا دو دانم سالب یک درچه سالب چوار لسر دو قطع سالب دو یعنی ما غلطه یعنی سی این بیشی با نگد ای سی بزنی با راسته سیر که دو دانی تا به سالب دو که رکی دو سالب دو باشه با بزنی وایه افی دو دانی سالب چوار لسر دو قطع سالب دو که واتا وایه راسته یعنی سی با بید جاله این پرسیاره لکو ابو ملین گمانوی بو اما یه را گره درش کراوی ور گریه چیش ببرد بنام لیره بروی تی دیاره بس لیره نی بروی ولو اوه شوی در کناری ستونی یک دیاره بوی او بوی چی بابا چشا بنام دقیق راستکی سیه برساری شش لرا در ندیاره کنی امانه بدوزر و حفده جا بوشایی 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 سال بیانزه اتوانی هر بجانگانی تیا دانید بزنی رک داره چیت چون هر بجانگانی تیا دانید رک داره چیت سی مرزاری چون استا ما کمی گروه بیا من کم کن او کم اگاه او کم اگاه او کم اگاه اوش کم اگاه یعنی یستو دینه بو با امانه دانید ده سی سالب چوار جا چون بزن جمعره یه ده ناقصی حف دبکه که ده ناقص حوت سی ناقصی دبکه که ده ناقص حوت ناقص چون ناقصی سی که ده ناقص حوت
ناقص يانزن ناقص سي ناقص شوار ها واي نسيت سي ناقص يانزن ناقص ناقص شوار كده ناقص حوت همو يكسان درشو كواتا استلير اي بابو هر بابي سر يشي يكسر اي درشو بو چي بول منو بي نابت ما حفده نباشا يغانا نسي يانزا پینج سالب یک خوش من سالب یانزه من هی باشه یانزه ناقصی حفده بکه قطع شش به سالبی پینج ناقصی یانزه بکه پینج ناقصی یانزه اوشه قطع سالب شش ناقصی ناقصی به اوشه قطع سالب شش سالب یانزه ناقص ناقص یک یه چند سالب ده و بایه نابید لبره و علام راسته که من بریتیه لعی پرسیاری حوت علی سی از ده بدو زرو بوم یک بدو یکا جماره ایمش بدو را گتوانی شیکاری کهید یا سای از ده گرمانه زنجیره ای بون خوی یا ساکه تانه یالید این یک بنوسه اونجا بنوسه یک زاید یه لسر دو ابا جاره دوزی تاو بلام یا سای لو آسان تریشه یکر این نبو یعنی طاقت رو بوله بری که تو لبیری نچید پس او یاسای لکتی بکه یعنی یعنی بای خود میزانی بس آسان تری شبات اما یه نکه من بلای ننوسی ننوسی دو ای یک زایدن این ناقصی یک دی لسر دو اما آسان تره با چیم آسان تره چون کسی بس دیه دوزی نو که اگه تا سه ناقص ناقص دو او اگه تا پینج این من ده نوسین ده اینجا دو یک یعنی دو کاراتی جماره یکم من کچنه سالب دو زایدن دی سان ده ناقصی یک دی یعنی پینج نسر دو اما به حاسبه چونه نوسی سیر که دکه دانه رو با این نروات این بلین با دو دقه زیادر ببره دو غلط نکید دو کوانه سالب دو کوانه که دقه زایدن کوانه که که توانوسی ده ناقصی یک کوانه که داخل جا پینج دیسان کوانه پینج اما کردیه چند چلو یک اما چلو یک لسر دو لیره بنوسته چلو یک کراتی ده چنی که یکسانه لیده اینجا دابشی دوی که هم کردیه چند دو سو پینج یعنی والا مقی دو سو پینج داد دو سو پینج یعنی دی اشتوانی استم پنج پنج برویت دوای هموی کوکی دو هم بم جورا علی را بینوزم ما شهر یعنی بیودید ما بلای خو من ناقص دو معنی است یه معنی هشت معنی است یه انزه معنی دو سه چوار چند چند جوا پنج پنج جا بلای هشده بستو سه بستو هشت سی و هشت اما چند هنه یک دو سه چوار پنج شش هشت نو جا بلای چلو سه اما انا موی کوکه رو به زاید آوائی بنوسه ناقص دو زایدی سه زایدی هشت زایدی سیانزه زایدی هشته زایدی بستو سه زایدی بستو هشت زایدی سی و سه زایدی سی و هشت زایدی چلو سه آخر یو دو سا و پینجو تا ابا اشعریانه شتوانه خلیدید و پرسیاری حالتم بسیاری هشتم باید یک بدوایی که جماره ای اگر لیبید بینچی نکه ای چه نکت یک بدوایی که جماره یعنی دی یک حد جازی نیوان دو جماره یعنی ای دو ناقص ناقص ای یک یعنی جماره ناقصی جماره پیش خوی که باش به حاسیبه نوسی لبر خطی حاسیبه که های نویتی و تبزن زنی به حاسیبه بینوسید یعنی کوانب که چند آسانه اکثر سالب دو بادر چون یعنی است لیره چی بابی ای بابید اول همه راسته کده پرسیاری نو اما یا ساو نگو روشت تم کنم بس من براگی چی تر فیرده کم الان نوستینگی خلی شوفری تایبت با اتوانبیلی لیخولین دکه تا اگرش هفته یکم پینج کنج برمش که 200,000 وره گرید لحفته دو محود کنج برمش که آیا چند پاره وره گرید پاره که دیار نیه اگر بزنی راستوانه گورد و تی راستوانه تو جماره یکم و دوم دابش بکه بس گوره دابشی بچوک یعنی دو سال زر دابشی پینج زر بکه
زان انجامەکەی چەندەکەت بڵێن 200,000 دابەشی پێنجەکەین کاتە 40,000. ئەمە ئەنجامەی بۆ دەرچوو کەڕەتی سێمی بکە، یعنی کەڕەتی حەوتەکەی بکە. واتە ئەمە کەڕەتی حەوت کردیە چەند؟ 280,000. ئەوە جوابەکەیتی. 280,000 یانی ئەی بۆ بێت. لەبڕی ڕاستەوانە گەڕێبێن ژمارەکەشی لەوە گەورەتر بێ، ئاگادار بێ. یعنی ئەمەی بۆ نابێ، ئەوەشی بۆ نابێ، ئەمە چی خۆر یەکسەر دەرچووی چی بۆ نابێ. لە ڕاستەوانەی چکە بێتە کەم پێنج ئەوە وەرگریە لە حەوتە بێن نرخەکەی گەورەتر دەرچێت، ئێمە نابێت هیچ. ئەوەش 40,000 لە 200 کەمترە نابێ، 33,000 لە 200 کەمترە نابێ، یەکسەر ئەوی بۆ بێ. یعنی بەبێ شیکاری شەتوانی جوابی دەیتەوە. مەش پرسیاری نۆ، پرسیاری دە، چوارییەکی سێم لەم کۆمەڵە کاتە چەند؟ ئەوە ئەبێت لە بچووکەوە بۆ گەورە یەکەم جار ڕیزیان کەیت. ئەنی بنووسی دوانزە جا دوای دوانزە، دوانزە ڕۆیی سیانزە، مەش سیانزە شتەوە، دوای سیانزە چەند مانەیە؟ شانزە، مەش شانزە شتەوە و حەفدە، هەژدە دوو دانەتەی نووسیتەوە، مە دوو هەژدەیش مان نووسی و حەفدەش مان نووسی، نۆزدە، اینجا دوای نۆزدە، 21، 22. ناوەڕاستە هەم دۆزەرەوە، دانەی لەسەر دانەی لەسەرەوە ناوەڕاستەیە. هەژدە بەسم داوای چۆ چییە کات چوارییەکی سێیەم، یعنی ناوەڕاستەی و ژمارانەی کە لە ئەمە چی و دووی پێوترێت لە ناوەڕاستە گەورەترین دیسە هەم دۆزەرە، یعنی ئەم دوانە 19+21 لەبەرەوەی جوتە دابەشی دوو یەکەیت کاتە 20. 20 یانی دی بۆ بێت. وەڵامی ڕاستێتی. پرسیاری 11 ئەڵێ سێ ئەی چەندەکە؟ ئەم سێ ئەی یانی چی؟ ئەم سێ یانی سێ کەڕەتی هەموو ژمارەکانی ڕیسکراوەکە بکە، یانی سێ کەڕەتی دوو، سێ کەڕەتی پێنج، سێ کەڕەتی یەک، سێ کەڕەتی سفر، سێ کەڕەتی سێ. نۆ ئەم جوابەیە. کێوە نووسراوە 6 و 3 و 5 و 3 و 0 و 9؟ بی، یانی تۆ بی هەڵەبژێیت. ئەوە جوابەکەیتی. پرسیاری 11. پرسیاری 12 ئەڵێم سیستەمە یاڵیە شیکار بکە. من ڕێکوەکو پرسیارەکەی پێشوایە کە شیکار مەکە. پرسیاری چەند بوو؟ پێشتر شیکارم کرد. یانی وەکو پرسیاری دوو وایە نرخەکانی تێدانێ پاسەدانی کات. بۆ نمونە گەر ئەمە دانین، پرسیاری 12 لە ماوەی کێشەیە نادانین، سێ ئێکس ناقسی دوو وای یەکسانە بە سالب یەک. باشە، لە جێیەکسا دوو دانێ، لە جێگەی وایەکەشا یەک دانێ. ئەمە کاتە چەند بە حاسیبە بینووسێتەوە گەر نەزانی؟ بنووسە سێ کەوانە دوو کەوانەکە داخە، ناقص دوو کەوانە یەک. ئەنجامەکەی کاتە چوار، ویان یەمەی بۆ نابێت. ئەم دوانە دانێرەوە، سێ کەوانە یەک، ناقص دوو کەوانە دوو، ئەوە کاتە دیارەوە کاتە سالب یەک. ئەمە لەوە چی ڕاست بێ؟ بچین لە دووەمی شابێ داینەیە، یعنی لە دوو یەک زایدەن پێنج وای یەکسانە بە 12 شابێ داینەیتەوە ڕقیبیەکە. لە جێ یەکسا نووسین یەک، لە جێ وای نووسین دوو، ئەمە دوو دە 12 کاتە میش ڕاست دەرچوو بۆیە بی بۆ بێت. وەڵامی ڕاستەکە یەکاتە بی. پرسیاری دوایە و واتە پرسیاری 13، بی دوو جاب دۆزەرەوە ئەڵێت. ئەمە ئاگادار بەگەر چوار گۆشەی نەبوو ئەو یەکسەر ئەڵێ پێناسە نەکراوە، یعنی لاکێشەی بێت. لاکێشەی شیتیان ئێمانە لاکێشەی مەبەسمانەوەیە کە ڕیز و ستوونیان وەک یەک نەبێ. بەڵام لەبەرەوەی ئەمە وەک یەکن بی دوو جا دۆزرێتەوە. بی دوو جا یانی بی کەڕەتی بی، نەک بچی ژمارەکان دوو جاگەیت. یانی نووسی 0 و 3، 5 و 0، دیسان کەڕەتی 0 و 3، 5 و 0. چۆن کەڕەتەکەی ڕیزی یەکەم لەگەڵ ستوونی یەکەم؟ یعنی ئەم ڕیزە کەڕەتی ئەم ستوونە. یەکەم ژمارە لەگەڵ یەکەم، یعنی 0 کەڕەتی 0 و 0. دووەم ژمارە لەگەڵ دووەم، یعنی 3 کەڕەتی 5، 15. دیسان ئەم ڕیزە لەگەڵ ئەم ستوونە شیانەی کەیت. ئەڵێ 0 کەڕەتی 3 و 0، 3 کەڕەتی 0، دیسان هەر ئەگاتە 0. ئەمە تەواو بوودایە کەیت. یە ڕیزی دووەم وایە کەیتەوە. سەر لەنوێم لەگەڵ ئەوانە بیکە لەگەڵ ستوونی یەکەم 5 کەڕەتی 0 و 0 زایدەن 0 کەڕەتی 5 و 0 و 0 ئەگات. دیسان ئەڵێ 5 کەڕەتی 3 و 15، 0 کەڕەتی 0 و 0.
يعني انجامك كرد يا 15 و 0 0 و 15 اما جوابك هيك شتي وما ليه بلا سي يعني تو ليرة والله مي سي على بجيت برسياري دوايا وادا برسياري شوار دا على الجراوي ام ريسك راه بدو زرو لكاتي الجراوي كدوزي توين ريسك راه بابلي ناوينين اي یکم جاره به سنور در بدوزی تو سنور در اکاته چی؟ یکم ام دوانه کراته کهید علی ناقص او دوانش کراته کهید او بسته یک او بحاسیبه بینوسه یعنی بینوسه یک کراتی ناقص دو ناقص کوانه سالب یک کراتی سه ما کردی یک نبرای یک ثانیه بس فریانی هید اگر بیگه ده سفر امانو الگراوی نیه جانوس یک لسر سنور در یعنی یک لسر یک جگه اخیر لگل یکم اگاری نوا نشانه دوانکه ایتریش اگاری اعتراو یک هیچ کار نکاته سر پرسیار اگه یعنی جواب اگه بم جاره داره چید سالب دو سالب سه لگل یک و یک یعنی ای بابه و ای بیت والامی راستی پرسیاری دوای واده پرسیاری پانزه دو سازده دینار پاش شش سال ده بیت چند اگر او برا پاره لحساب بردوامی پاش اکو دان را امو شاید بینی بسود یعنی بسودی سالانه رجاکی اوان ده بیت و رجت بینی یعنی ار همو جاره اما با حاسبه بنو سسته ده بشی صد و بی که برا جاکه ده صفر و لصد هسته نبرای وشی پاش اکو دی تیابه بی میاسه بنو سی ای بتوانی ار تی تی کاتکه یعنی ششه اجماره یکم واته 200 هزار اکه استا معنی بنوسه یعنی بنوسه 200 هزار ای بتوانی آره کمان صفر و لصد سه کراتی تی یعنی صفر کراتی شش اوش اگه ده 200 هزار وک خوی اله اله حالا نکید یعنی اوش صفر و لصد سه تراز بو علامکت رازده کراتی شش اگه ده صفر و لصد هجده چه وانوس راوه؟ اما وایه یعنی دی و سفری جی زیاده باید نبی وار سفری تیانی که هیچ و یک پایین داشته باش هر هیچ باید است لیر آلایم راز دیه پرسیاری شانزه علیه چی بدوزه رو یعنی ای ای اما هر همویان گشه توانی یعنی ایش گشه توانی یعنی هموی راسته بلان بای تو آلایمی دستانی لیب دی تو فیال اک بزانه همو جاره لجه ای یکا یک دانه ها لجه ای بنوسه یک یعنی ننوسره و بلین شانزه ای اک زایدی دو اما بکه به یک یعنی بله یک زایدی دو اکاتا چند؟ سه اما چند درچو وای دبره تیده نسبه وای لسه ها ببره ها وای لسه ها بریویتی و لدو ها بریویتی و لسفر ها بریویتی اما لناقصن دو ها بریویتی که آتا بای نابد بای اولا مراسته کمان دیه اما یک دو وی نکشی نابد لدو تی پره تا ها سی که لره چی دو ها رو نایتا خواره اما لیک های اما لدو تا سالب یک اما شیچ یعنی او حد دوری در کناری اصوی بینی که باس ناکه لدوانزه یو جی پرسیاری دوائی هوا تا پرسیاری حفده را راده پینجم یک و دوائی چی که اندازه ای بدو زرو اما یا سواو چه شکانی تا خوندو بس مراگه ترت پیال این وادار میکسل لیر فیری بیت سبلی نی حوت من هی یکسان با سیسا و اشتال چوار ای چواریش مانه یکاتا چلو هشت دوائی ای پینج من لیکات ار بدوزره و ار چونه دوزی تاو راده گوره که یعنی حوته که ناقصی راده بچوکه که واته چواره که بکه او کاته که ده ای حوت لسر ای چوار او ای نوسی یا ساگی یعنی سه نوسی نار توان سه یکات ای حوت یعنی سه سا و شتاو چوار دابش ای چوار یعنی دابش ای چلو هشت لیره و ار توانی سه یکات چی و بحاسی بلی ده هشت اکات تو هایی چون بی دوزی نو توانه که چند بو رجی سه جه رجی او نوار گره سمت توانی سین یعنی رجی سی جای هشت آوهی توانی دو بو رجی دو جاله ده بلام لطوان دوا کلی ادین ابه که ده انجام دوزی نو بزای دو ناقصی بی نوسی لطوانی جوتا بس توانی تاک خوی چون بو هر وده نیسا خوی موجب نوسی موجب باش رجی سی جا چون لیدم آه سیرگا اواتا شفتی لیدو رگ سی جا گا اینوسی اینجا هشت وقت دو ما آرم دوزی و دو ای پینجا که یه تا بین ای چوار و ای حوت با نمونه اگر من ای چوار ورگرم
ئەو کاتە ئەڵێ مەکاتە چی؟ ئەی چوار کەڕەتی ئار بەتوانی چەند؟ لە چوار تا پێنج چەند دانەمانەمێنێ؟ یەک دانە، یانی ئەو کاتە ئەکاتە. ئەی چوارەکە بێنە ٤٨ەکە، کەڕەتی ئارەکەمان دوو بوو بەتوانی یەک، ئەمە ئەکاتە ٩٦. ئەو جوابەکە یانی ٩٦ی بۆ بێت. ٩٦ چیە؟ ئەم پرسیارە ئەیە. ئەگەر بڵێن ئەی حەوت وەرگرم، یعنی یەکی ئەڵێ من ئەی حەوت وەرگرم. باش ئەی پێنجە نووسینە، نووسینە ئەی حەوت. لەبەر ئەی حەوت لەم گەورەترە بێ بنووسی دابەشی. ئار بەتوانی چەند؟ لە حەوت تا پێنج چەند دانەی ماوە؟ دوو. لەو کاتە کاتێ ٣٨٤ دابەشی دوو توانی دوو هەرەکاتەوە ٩٦. ئابەو ڕێگەش دەتوانی هەڵیگەیت. گەورەکە بوو کەڕەتی کە بچووکەکە بوو ئەفۆ، گەورەکە بوو دابەشی کە گەژمە بچووکەکە، یانی هێنا ڕادە بچووکەکە، و کاتە کەڕەتی کە. پرسیاری ١٨ باعی سنووردەر چەندەکە؟ ئێستا دۆزیمەوە لە هەڵگرراوەکەیە. باعی سنووردەرەکە ئەڵێ ناقص یەک کەڕەتی ناقص پێنج، ناقص یەک کەڕەتی ناقص دوو، درە دوو هەفوو. ئەمە بە حاسیبە لێی دە پێنج ناقسی دوو کاتە سێ، و ینی دی بۆ بیست دی هەڵەبژێریت. ئەو جوابەکەیەتی. پرسیاری ١٩ کام لەمانە گۆڕانی ڕاستەوانە ئەنوێنێ؟ ئەمە چییەکەیت؟ دابەش یان کە بزانێ چی ڕادەی دابەشکردنەکانیان یەکسانە. سەبا لە ئێوە دەست پێ بکەین. سێ دابەشی پێنج کاتە سفر و لە دا شەش، یەک و نی و دابەشی دە کاتە ٠.١٥ەوە غەڵاتە. دوو دابەشی چوار کاتە نیم. پێنج دابەشی دە هەرە کاتە نیو. شەش دابەشی ١٨ ئەکاتە ٠.٣٣ کاتەوش غەڵاتە، یەکسان دەرنەچوون. دوو دابەشی ٨ کاتە ٢٥. دە دابەشی ٤٠ کاتە ٢٥. شانزە دابەشی ٦٤ ئەج ٢٥، یانی ٣٠ ڕاستە. بیوی تا پێچوانە کە ڕاتەکردن جان جامەکەی بۆ دەرەچوو. سۆلێ بێ چی ڕاست بوو؟ ٢٣. ئەگەر ئەو کێشەی ڕاستی هەڵی باشترین نواندن بۆ پێدراوێک ئەمە بێ، باهی وای بدۆزەرەوە کاتێ یەک سێکسانە بە پێنج. ئەمە ڕێگۆک و پرسیارەکەی کە لە جادی دانانەکەی کە کردمانیانی ئەمەمان هەیە. ئەمە پرسیاری ٢٠ە. وای یەکسانە بە ٣.٥ ئێکس ناقسی ٤.٣. لە جێ یەکسەکەیە پێنج دانێ، نووسە ٣.٥ کەوانە پێنج ناقسی ٤.٣. بە حاسیبە لێی دە و تاڵە، نووسە ٣.٥ کەوانە پێنج کەوانەکە داخە ناقس ٤.٣. جامەکەی کردیە ١٣.٢. ١٣.٢ چیە؟ ١٣.٢ بیانی بی بۆ بێت. پرسیاری ٢١ ئەڵێت چی؟ لە یەک بەدوایی چی ئەندازەی ڕادەی دوای ئەو ڕادەی لە کۆتایی دراوە چەنە؟ ئێمە چۆن بیدۆزینەوە؟ سەیر لەوانە کە بزانە چەند چەند چووە، یان ئار بدۆزەرەوە کە کاتە ئەی دوو لەسەر ئەی یەک کاتە ٤ کۆتا ڕادە کەڕەتی ئەو ئارە بکە ئەبێتە وەڵامەکە، یانی ٦٤ کەڕەتی ٤. ٢٥٦ یعنی بی. ئەمەوشمان تاڵ کرد. بەم پرسیاری ٢٢ نایتر پرسیارێکی بێتە ئەمەیە، مەگەر وەڵامەکەی لەبەر کەیت سۆزان و میران و سابان، یان ئەو شیکارە بزانی کە من پێت ئەڵێم. ئێستم ٢٢ بڵێ میران دانێم بە ئێکس، سۆزان دانێم بە وای، سابانش دانێم بە زێت. باش ئەڵێ براو خوشن، تەمەنی سۆزان یانی وای دوو ئەوەندەی تەمەنی میران یانی کاتە دوو ئێکس. ئەمە هاوکێشەی من دروست کرد، نە فاریزەکەەوە، هاوکێشەیەکی تر دەست پێکا. تەمەنی میرانیش واتە وایەر ڕەفوو ئێکس ١٢ ساڵ لە تەمەنی سافان کەمترە، واتە کاتە زێت ناقسی ١٢. ئەمە هاوکێشەی دووەم. پاش پێنج ساڵ تەمەنی سافان یانی زێت زایدی پێنج دەبێتە دوو ئەوەندەی تەمەنی میران، یانی دوو کەوانە دیسانەیەکە زایدن پێنج. بۆ لە ناکەوانەی نووسین چکەوە پێنجە دوای پێنج ساڵان بەراورد دەکراوە. ئێ باشە، ئێستا ئەمە بێ بە زێت زایدی پێنج یەکسانە بە دوو ئێکس زایدی دە.
او پنجا بین او دیوه به ناقص یعنی زد اگه تا دو یکس زایدی پی ده ناقصی پنج زد اگه تا دو یکس زایدن پنج اما او کشه ایک معنی ها ما او کشه ایک اما شاو کشه ایک من بس تمانی ساوان بدوز مو میران بدوز مو بسته چکران سیکی و جاوازن و چی کم بدوزی تو بسته باشه با ایکس بدوزینو لیره ایکس اگه تا زد ناقصی دوانزه وای زدش لیره اگه تا وانده بوی ده یعنی الی ناوکی ام اوکشه بین لیره ده یعنی نو کاتا بیا بچی اکس یک سانه لجه زیه تانوسی دو یک زایدن پینج ناقصی دوانزه اما بجار بینوسی نو دو یکس او کاتا ناقص حوت اما بین او دی او یعنی نم دی او کاتا حوت اگه بیا بزاید اکس اگه بیا بناقصی یعنی حوت یک سانه بی اکس کاتا میران حوته او تانه میران حوت او یک سر اوی بابی و بوی نمتعیس سی کراتی دو شش که زای دوانزه که پانزه حو کراتی دو چوارده زای دوانزه که که تا نوازده یعنی هموی راز داره چیت یعنی ایلا بیا و بیاز تو اینجا توانیت برای هم دقیق پیپ کوی بوی سر لیره مالا همی راست بیا با ای تا که شکاری با جوری ابی بی کهیت پرسیاری بستو سیالا بنچینه یم یک بدوا یک اندازه یب دو زرو بنچینه مطمئنه که اتا چی ایکان به دوای یکا بس گوره که اگر لیبه لسر بچوگه که یعنی ایچوار ده بشی ای پینج یعنی یعنی سی ناقص دوانزه لسر ناقص سی و شش سی رکن جماره کن کرته بو اگر او کرتی تیا با حاسی بکت با جوره بکر بینه یعنی منو سر ناقص دوانزه ای بی اینجا ناقص سی و شش اها یک لسر سی یک لسر سی یعنی سی اما بیتا والا همی راست پرسیاری بستو چوار علی ماور رو لکم بونی نقشگه یک افو نقشگه علی لکم خالد به های بچوکترین کتای خوجه هیا بچوکترین کتای خوجه یعنی نزمترین شماوه یعنی اما او گورترین کتای خوجه یعنی برسترین اما یعنی نزمترین اکسگه یکا و اگه سال بیکا یعنی بی با بیت حالا همی راست یکا تا بی پرسیاری دوائی او ادا بستو پینج الا نقشه گشه توانی دیاری کن نقشه گشه توانی به اوی که اکسکه به سروی لیه گوره تر بید سه لسر چوار نازم لیه گوره تر یاب چوکتره بود به دابه شایی که منوزیم سه دابه شی چوار سفر پوینت ایگره و یعنی لیه بچوکتره که آتا و نابه و سفر نوی خوی دیاره و شر سفر پوینت هر بچوکتره که آتا حد لسر سیه که بابه بی سه که حد دابه شی سی هک آتا دو پوینت سی سی بای لیه گوره تر که آتا سی راسته شیوه لوگاریتمی اما بنوسه شیوه لوگاریتمی چون نوسید شیوه لوگاریتمی پرسیاری بستو شش پینج توانی سه یکسانه با صد و بستو پینج و شیوه لوگاریتم بنوسه ال او جی بنچینه کب کرو با بنچینه که خوی ها شیوه نی خوی اما یم دیو یکسانش بخره بردمی یکسانی بکه توانکش برا و دیو یکسانه او جواب اگید یعنی قدر چی راسته لوجی بس سو بس پینج و پینج اکسانه بس یعنی ایه بی بولامی راست پرسیاری دوائی او واته پرسیاری بس تو حوت پیچوانه گیدی علی لوگاریتمی هزار و بس تو چوار با بنچینه چوار اکسانه با پینج که رو بتوانی با توانی اگر زور زور آسانه ام دوانه اکسان که با یکتری اگر لی بی اوی خواره و بس اکسانه با اوی سره و بس تو چوار دوایی توانه که لسر یکم دانه نه چوار توانی پینج بعد هزار و بستو چوار اما باید با حالی این فیلی نکم به پاسادان چکا گراب که به اکس به پاسادان هم نبید به هر بام جاره بیزانید یعنی بستو حال شوی با به چوار توان پینج شدی باید یعنی بی با به اما هشمن تاو کرد دوایی اپرسیاری بستو هشت مش دي سنه جديده انا انا يعني دو بس بزاني لجديده انا بي نيو برسيار كان تزاني لجي اكس على شندان ها اف سي يعني لجي اكس كان سي داني سالب 6 ده باش سي تر بحاسبه لي ده هل بنوس سالب 6 اي بي سي باش ترى ها ناقص دو تر ناقص دو تي اي اي بي سي بي يعني بي راست يعني بي بي تو لامي راست نلا چی اما شو گراست و آنکه بس به پیچوانه هاتو تو نلا گرانی پیچوانه هن وای هشتا اکس حوتا
دوایڵێ وای چەنە کاتێک ئکس یەکسانە بە چوار. لەڕاستەوانەوتمی یەکەم و دووەم دابشکە بەس گەورە دابشی بچوژانی وای دابشی یەکس ئەنجامەکەی کەڕەتی سێم کە لێرە باکسەوەیە. یەکەم و دووەم کەڕەتەکە یانی ئەڵێ هەش کەڕەتی حوت. دوای ئەنجامەکەی دابشی سێمەکە ینی دابشی چوار. ش دابشی چوار بکە کاتە چوار دەیانی سی بۆ بێت. وڵامی ڕاستیە. نەخشەی توانی پرسیاری سی ئەمە بدۆزەر و هەموو جارێبەوەی گەشەی گۆمەڵە بەکتریا دەنوێن ڕێژەی سەدی وتی گەشە بنووسە یەک زاییدی یار یەکسانی کە بەو ژمارەی کە یەکسەکەی بەسەرەوەە لێرە نرخ یار بدۆزەرەوە ئاڕەکاتە یەک لەبەرەوەی زەربی ڕێژەی سەدی کراونتۆ زەربی لە سەدا سەدیکە یەکەڕەتی سەدی بکارەکاتەوە سەد ئەنێکاتە لە سەدا سەد بۆیە دی بۆ بێ ئاواهی دۆزیتەوە بیوتە بکانەوە یەک ناخسارمە نووسی دەکاتەوە ژمارە گۆڕە پرسیاری سیویە کەڵێ نەخشەی ئەوە وێنەی بەرامبەر داهاتۆ ژمارە خاڵەشلۆکەکان چە نەگات بۆی ئەوە توانی بڵێ گەورەترین توان ناکس یەک وەڵام ینی چوان ناکس یەک سێ بەڵام باشترین لەسەر ڕسمەکەی بزانە چەند سەری چەماوەی تیا و نە خاڵی شلۆقی هەیە سەمە یەک ئەمە دوو ئەمە سەیانی سێ سەری چەماوەی هەیە کەواتە سێ خاڵی شلۆقیشی هەیە بۆیە ئەی بەوە بێت پرسیاری سی و دوو کام لەمانە دێن یەک بە دوایەکی ئەندازایی دەنوێنێ ئەندازایی وەکو ڕاستەوانەکە وا بوو کە حەنم کرد دابشیان کە بزان جامیان یەکسانە سالب شەش دابشی سالب نۆ کاتە سفر پوین شەش شەش ماشە سالب سێ دابشی سالب شەش شتی وا دەر نەچووکردیان نیم کەواتەوە هیچ لێرە هەش دابشی دوو کاتە چوار چواردە دابشی هەشت ناکاتە چوار یانێوەش غەڵەتە ئەمە چۆن لێ دەیتە ها سەیری دەسم گەمە زۆر بەهێزە بۆی هاڵە نەکەی کەوانە بکەرەوە موسە کەوانە یەک ئەی بی سی و شەش کەوانەکە داخە دابەشی کەوانێتتر بکەرەوە یەک ئەی بی دوانزە ئەمە کردیە یەک لەسەر سێ ئێ باش ئەم جارە باکسەوە نووسی دیسانەوە یەک ئەی بی شەست و چوار کەوانەکە داخە دابەشی کەوانێتی بکەرەوە یەک ئەی بی سی و شەش نوە لەسەر شانزە کەواتە ئەمەشی بۆ نابێ ئەمیتریان دوو پوین چوار دابەشی یەک پوین دوو ئەمە دووەکات چوار پوین هەشت دابەشی دوو پوین چوار مش دووەکات 9.6 دابەشی 4.8 میشەر دووەکە وەکو یەک بوون بۆیە دی بۆ بێ ئەوەم توانی لەبەرژ سەری کەرتەکانیان وەک یەکە بڵێم 36 دابەشی 12 نه بەوەش بکەیت جە دوایش بنووسیت 64 دابەشی 36 جیاوازدەر چوون نایکات بۆ ئێستا لێرە وەڵامی ڕاست دیە ینی بۆ دوورەکە و توانی حەل بکەیت پرسیاری دوایەوە پرسیاری 33 ئەڵێ لەم خشتەدا گۆڕان یەکس وای نیشاندە لاری باشترین نواندنی ماهر چێنەکات یاسای ماهر تۆ چۆن حەلەکەی دێیت خشتەکە نووسیتەوە باشە ژمارەکان ڕیز دەکەین لە بچووکەوە بۆ گەورە یەکسەکان ڕیزکە وایەکان قینە بکاتە یەکسەکان هێنی لە بچووکەوە بە گەورە ئێستا بچووکترین ژمارە یەک سالب سێیە ئەبێ وایەکەشی یەکسەر لەگەڵی بێنیت دوای ئەو سالب یەکە ئەبێ وایەکەشی بێنی یەکسەر ناخزوو جا یەک یەکسەر وایەکە شێنی شەش جە دوایەوە پێنج جا سالب هەشت دوای دی لە ناوەڕاستە لێت یەکێکی بە دوو بەش ئەمە کردم بە دوو بەش ئەمە ناوانیت یەکس یەک ئەمەش یەکس دوو ئەمە وای یەک ئەمە وای دوو یەکس یەک چۆنە دۆزیتەوە بە یاسای ناوەند یاسای ناوەند دەکاتە چی ژمارەکان کۆکەرەوە دابەشی ژمارەی ژمارەکانیکە تۆ کاتە سالب چوار لەسەر دوو ئەکاتە سالب دوو یەکس دوو چەنەکە دیسان ژمارەکان کۆکەرەوە دابەشی ژمارە ژمارەکان هەر دوو ئەکاتە سێ ئەنجامەکەی وای یەک دیسان ژمارەکان کۆکەرەوە سەر ژمارەی ژمارەکان ئەکاتە دوو لەسەر دوو ئەکاتە یەک وای دووش دیسان ژمارەکان کۆکەرەوە یانی شەش زاییدی سالە بەشت لەسەر دوو ئەوە حاسیبەکە ی نووسی تێکم جە سەرە لێدە دوای دابەشی دوویکە کاتە سالب یەک اینجا یاسای لاری خوێندووە کاتە وای دوو ناقسی وای یەک
لسر يك دو ناقص يك يك واي دو يعني سالب يك ناقص واي يك يعني ناقص يك لسر يك دو وات سي ناقص يك يك وات ناقص دو وشكاد سالب دو لسر سالب بيان لسر موجب بيانج مجوابه كيتي شتي واي تي نه ولات يعني بدل قاعده ببوم حازم سالب دو ده بشي بيانج كم هذا سالب صفر بوينت شوار يعني دي راستا والله ميكو تايتي برسياري دوايا و برسياري سيو شوار هو رقم ده سوره ما شاء الله لو تشيرش برسياري سيو شوار على لبنه رو كنوي سميالي برامبر ده موده چوار یک بدوزه رو چوار یک چوار دوزی تا اما ایشی با چوه کن اما چو یک اما چو سه یه موده چوار یک موده چوار یک اکاتا چی؟ اکاتا چو سی ناقصی چو یک یعنی سی و چوار ناقصی سی و دوب که بعد دو جواب اکی دو یعنی سی با بید سی و پی انجاله ام خشته ای که تو اپید به های کامیان با کامیان راستا باشه من نقشه که من افی اکس اکا دستی اتوانی اکس اگر صفری تیه دانی سی اتوانی صفر او با حاسیبه انوسید سی توان صفر ها یک اکا مجموعه یک برازر چوی دو میشه ببکین جاره یک دانه دیسه منو سر و سی توان یک که ده سی مشل از در چو منو سر و سی جاره سی دانه دیسه منو سر و سی توان سی ها بستو حوت که ده هر سی جانی پس دان که دانی این راسته در پیویز داگب چی با وانی در اگر غلط بو اینجا چی با بیت برای خشته دیو مش تاکه کیتا ولی با این ذکر با او کل که پیوستی میانه برابر دو زر اما اگر سیر که لسر و با خوار و اتوان یه به انجام که سالم در چین یه هم دوانه با بی تو لهم دوانه های چی چنل بجر اگر نزانی شیکاری کیت اگر زانی شی شیکاری کیت و باشی باشتر پرسیاری 36 یا ساگی بم جاره مکه یا سر پرسیاری بم جاره هستاقی بم جاره لبر کم نوسه یالی که گوره ناقصی یالی بچوک لسر یالی گوره اوکات جماره گوره که بین یعنی 6.4 ناقصی جماره بچوک که بکوات ناقصی 2.33 دی سن دا بشی جماره گوره که بکره و تر اما به حاسبه انوسید 6.4 ناقص 2.33 یک سانه لیده چنه بودر چو دا بشی 6.4 کره و دی سن انجامه که کرده 0.63 0.63 لکه و نزیگه ها به نزیگه ای ور یک دید نه 0.64 و نزیگه یعنی بی بو بیت و بیت اول همی راستد بسیاری 37 بسیاری 37 علیت هاو کشه این یک معنی بلین هاو کشه یک سی زایدن چوار این علی ایس دوانزه بدو زرو لیک بدوی که جمعه کرنش لیبه خوب زنی چکا هاو کشه اما یه ساکیتی جار یکم یک دوزی تو یعنی لجه یه نکانه یک دانه دیسان به حاسبه بینو سه حوت اکات امجاره دوانزه دانه سه زایدن چوار کرده دی دوانزه اما اکات چلوهش تو سه پنجایی دوائی لیاسکه بیانو سه سی دوانزه اکات دوانزه چکو یه نرو یه نیا حوت زایدی پنجاو یک دابشی دو منو سه توش به حاسبه حوت زایدی پنجاو یک دابشی دو کاراتی داره و دوام زبو سه صاو چلو هشت ما یک تبعید قواعد کشات و دوست سه صاو چلو هشت یعنی بی بابه و بیت مال همی راست پرسیاری دوای او پرسیاری دوای چی پلی هم نقشه چنه پلی بریتی لگورتی تو آنی یک ساگه دار با یعنی ساگه گورتی تو آنی یک چوار با یونوسی چوار ولی وانی فیل که لیب کاب نوسی زایدن با یونوسی تو آنی حوت دونن به و حال بجری به هر چوار کار بجری ساده ترین شیوه همه چنه لنو ای کوت نپال یک به یک وارون نسو خطی بستر یا نبینه چوار یک سمینه تو بایه بی راسته اما به هزری یکتر به حاسیبه بی دوزه رو هیچ خو معنو مکه هم نوسه لوگ هاو شی لوگ جا صفر پوینت صفر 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 چوار صفر یعنی اما سم یک کش لیده که ده سال پینج یعنی ای بابت یعنی گرمه یک بو جماری صفرکان چند بو به سال بی بی نوسه
یه صفر فاریزه تیاب بس و پنج صفر یعنی گاته پنج دبری صفر فاریزه با سال بی اگر با صفر فاریزه تیاب بو با موجب یعنی 10000 بی کاته چوار ما بام جوره سیو چه هم بچه بو چلو بو حل ما گرد چلو یک سایی که چلو یک المان نقش لا یکسان بار نیست یک گوشه چی رک لنا و راست یک چلا سی گوشه کن جاری یکم من بلای سی لایه هیچ دست پی نکره و یعنی صفره جاری یکم هم راشه یه صفره جاری دو ای دو این ابه با یک اها یعنی سی سی گوشه لیه دروز بو لجاری دو ما ابه بنو چون از هم بیش میره یک دو یک دو سی چوار پین شش حود هش نو تا هره معنی یو دوای چوار مکات یکم جاری چی نیا ها لیره ولی صفر و دست پیگا چکو دست پیگیتی باشه لجاری سیم اینه بلین سیم یان ای سیه بی با سی تو هم سی بستو حاوی لجاری چواره مایز چواره بی با هشتاو یک یعنی هشتاو یک غیب و بید یعنی با کرتی سیلا دوی قناقی چواره که دوی چواری که و لیده و تاو او جواب که ایدی یعنی همو جاره که ده توانی راده که خوی یعنی هشتاو یکی با بی واته سی چلو دو من به هزه یک زایدن دو وای ناقصی زید یک سانه به شش لی وای بدو زرو کاتی اکس ناقص دو بیتو زید ده بیت یعنی لجه اکس ها بنوسه ناقص دو بلا موای معنیه لجه زید ایش ها بنوسه ده اما ایتا شیکاری که نرخی وای بدو زرو کاتی دو وای ناقصی دوانزه یک سانه به شش اما رواته و دیو دو ها یکسانه به شش زایدی دوانزه دو ها یکسانه به هجده هر دو لده بشی دو که و یکات نو او جواب که ایتی نو یعنی توانی خالقان دانی تا علی را بلین علی را اینجا نرخی و یکه بینه یعنی چواره که بینه تیا دانی بزانه که تا شش شش بینه تیا دانی هشت بینه تیا دانی نو بینه تیا دانی با جرش اتوانی جوابی دیتا و افت آلان راز باز پرستاری دوایا او چلو سه منه رو دنوی سمیالی پیدرانی دیاری کسی که من مرجکن تو رسم ناسی رسم ابید منه رو دنوی سمیالی لبر بیتا اما شوازه خیتی اما بچوکترین بهای اما چو یک یتی اما چو دو یتی چو دو واتا ناو راستا اما چو سی یتی واتا چواری چی سیم اما شان گورترین بهای باشه اما یو اینه که بعد ولی میو آوش چوکترین بها چو یک چو دو آتا نوراسته چو سی لگل گورترین بها نیر علی به نوراسته سکات شش یعنی چو دو شش بید سیر که یه ما حوته یعنی غلطه یه ما شش راسته یه ما شش هر راسته یه ما حوته غلطه ما دوان معنه باشه موداب که تشت مودا چون ندوزی تو گورترین جماره ندوان راسته که دوانزه ناقصی بچوکترین جماره یعنی ناقصی چوار کات هشت یه میش دو زارو چه نام آن کات یانز ناقصی سه بعد هشت یه چواری چی سه مقاده نو یعنی چو سه و چو سه نو میشن چو سه نو یانز ناقصی سه چه نام یانز ناقصی سی بعد هشت و دوانزه ناقصی چوار او جرگه ده هشت ناو راسته یم شش ناو راسته یویش هر شش اینجا دوایی موده اوت من هشته که تواه چواری چی سی همیش چو سی نامه چو سی نو چو سی نو یعنی دو دانه راست بو بید یعنی دو دانه به بالا می راست بیو سی تو خواهی نبی یک لایی کنو که که بیان ورگیرن یعنی بایی به بالا می راست باید و یو دانه هر دوچان ابن به بالا می راست شش و شش پس یاری چلو چوار چو مرزانه جبه جه کن شش و هشتو چواری جی سی می چن هر دوچان نویه نویه ها نو لگل نو چلو چوار ایو بی داو پیت ایلی ای بی آگه دار با ای بی یعنی ای یکم جا لپیش و نوسید دو یک سالب سه اینجا بی انوسید یک ناقص دو سه ما کرده تکرین ما سه با یک ما یک با سه بلا یک نه چو کرده تکرین ده سایی ریز یکم یم کرده استونی او یعنی یک کرده دو
هر یک دانه ی رگه دو دو ما تاو جا دو کراتی سالب دو سالب چوار دو کراتی سه شش ما ریزی اگم تاو بو سا ریزی دوم لگل هر سه کن لگل هر سه استو نگه و یک اگه ده ناقص دو اگه ده سه جا ریزی سه هم لگل ستو نگه اندی سن سالب سه شش سالب نو اما جواب اگه ایدی اشتی وای تی آیا دو سالب چوار شش یک سالب دو سه سالب سه شش سالب نو اما توانی بلا اینه بس سه با سه درچه ها بایه ای بیت چون جگل معنی شیدی های کشه دروز بوا و مجبوری کارات اگر بخید چلو پین جاله هم پیدره بای پرگر یا مدوزه را گوره تین جماره یا دورترین جماره بای پرگره اگر بیش تو بیدوزی تو ها جماره کن یکم جار ریسکه یعنی مثل صفر جا یک پاشان دو و یه صفر و یک و دو معنی هنه اینجا پینج دوی پینج هشت پاشان بیست این چوارده اینجا بیست اینجا پنجا پاشان نوت ناوراسته چه نگه اما لیر لابه وش لیر لابه اما اما لابه اما هشت اما چو دو اوانه ایلم بچوکترن اما چویه که انکات یکونیم سه دابش دو یکونیم چو سه شکات هفته دابش ایدو اکات سی و پینج ماشا بای پرگری اصاقی چونه بای این بدو از اینو مودای چوار یک اکات سی و پینج ناقصی یکونیو این چه نگه سی و پینج ناقصی یکونیو کات سی و سی و نیو جا دو یاسای هی با های پرگر یا نکات چو سی زایدن یک و نیو با های پرگر یعنی های چو آر که کات سی و پینج زایدن یک و نیو کراتی سی و سی پوینت پینج مشه کات سی و سی پوینت پینج کراتی یک و نیو زایدی سی و پینج کات هشتاو پینج پوینت بستو پینج یعنی اصای تریش معنی ایچو یک ناقصن یک و نیو ایچو آر یعنی اکاتا یک و نیو ناقصن یک و نیو کارتی سی و سی پوینت پینج باشه سی و سی و نیو کارتی یک و نیو ناقص یک و نیو کارت ناقص چلو هشت پوینت هفته و پینج بای پرگر اکات او جماری کلمه گورتر کلمه گورتر چل معنی اله اشتا پینج پوینت گورتر نووت ولما بچوکتر لو بچوکتر معنی اکات ایک بای پرگر معنی اکات نووت نم بریتی لو جماری که زور دوره لوانی تو سالا پنجا دورتر ها بین یان چل جماره بی بای پرگر بس هم هیچ جماری که لبین یان نیو ما بس هم جماری تواو بای نبیت بای پرگر بی بلانی که ما بس پنج جماره هم بین بیت جا به های پرگره یعنی سه لیره نوت به های پرگره دوای او پرسیاری دوای او آتا پرسیاری چلو شش رکم لمانه ده گرانوی توانی گرانوی توانی به انجامقی لیک بچوکتر در چید من لیک گورتر نابی او تا اکسر سفر فاریزی که دیاره بی بو بید مش لیک گورتر نابی سه دا بشی دو که یک پانج ماره که بشر نابید ماوی رو لکمبون یا نقشه ماوی رو لکمبون یعنی للای چه پاوینکت با خوار بیده ها اما یعنی نیوان بس یک سیشال ابجری اگر لیبه سالب یک و یک بله نیوان سالب یک و یک یعنی ای بابت و حتا ای بیتا ولامی راست او بو با ولامی راست که شیکر مگر رو تمن بیو باش کم بونگه یعنی ای بابت چلو هشت نلی لکم لکسانه اکس و یکسانه نمه هر دیسان کراتکی های نوی تو بس مسقفانه تر یعنی تو هم دور ریس کرا و کراتی یک تر که و تا سی و یک این پرسیارانه زول باش نینو لحوازم دی سرج ریز یکم کراتی ستونی یکم که یعنی یکاتا یک کراتی دو هر دو ناقص دو کراتی ناقص یک اکاتا دو موجب جاران ریزی دو هم سه کراتی دو شش یک کراتی سالب یک سالب یک یعنی یکاتا چوار و پینج چوار و پینج که یه چوار و پینج یه اکادار بامو جاره یکم یکسه دو مواره یکم یعنی به یکس مجاله دو میشانه به بواش پس یعنی دو یاو مثلا فن یعنی چلونو چلونو سید بیا شوی گشتی
هاوچێشەی ئەبێت چۆن بێت؟ ئەبێت یەک و دوو بی یەک و بی دوو یعنی سی فەرقی نیە. جا یەکس و وای ژمارەکانی لەو دوو یەکسانە. سەبەی بۆ نابێ. باش چکە ناڕێکە ئەمە دووەمیشە ئەمە شێر بۆ نابێ. چکەشە ناڕێکە ماینەتەوە بینی ئەم دوانە. ئەمە یەکس وایەکانە بێ ڕێخین. یەکەمیان هیچ ئای بێکی نییە تەواوەبەست دووەمیانە بێ ئەکس بێنی دەست پێشەوە وای ببیتە دواوە نەکردی نیشانە بگۆڕی نەمبردوەوە دیو یەکسانە تا نیشانە بگۆڕم. بەردەم یەکسەکان بەردەم وایەکان جا یەکس و وای ئەمجا پێنج و سالب شەش. ئەمە شێوازی نووسینیەتی. یەک و سالب یەک ناقس یەک و دوو یەکس و وای ناقس پێنج ئەوە غەڵەتە. یەک و ناقس یەک ناقس دوو یەک تاوە یەکس و وای پێنج و شەش یانی ئەمە ڕاستە. بۆیە دی بەوە بێت. ئەڵێ هاوشێوەی لۆگاریتمی توانیدانیتەوە هەندێکی لەو جۆرە بوو. کشی لۆگاریتمی بە شێوەی توانی دیسان دوو جاراتەوە پرسیار ٢٦ شەر وەک ئەمە بوو. پرسیاری پەنجا کاتە ٠.٢٥. ماوەشەی لۆگە نووسی بنشینە لە شوێنی خۆی. ئەمە لە بەردەمیە یەکسانێکی بەتوانەکە یانی دی ڕاست دی بێتە وەڵامی ڕاست. ئەمە شیکاری پرسیارەکانی وەزاری ٢٠٢٠ بۆ ٢٠٢١ خولی یەکەم لە ١٢ وێژەی وەدانم سەرکەوتوو نووسوتان لێ بینی بێت و کاتێکی خۆش بە هەمووتان.